خۆری گەشی ئازادی شەرشەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولیەم شۆڕشەمان ئازادی ژن و ژیانە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی دورمان كل بياغيب خبات من چندا سبودود باجا دورمان كل بياغيب لامري بيردا جدالاد من قوم دني لاماد لامري بيردا جدالاد من قوم دني لاماد دنیای چینه و هزاره و دانانی کامل نیستن دنیای چینه و هزاره و دانانی کامل نیستن راجی زداری لریشا دردینی دوی آزادی گلمانتینی راجی زداری لریشا دردینی دوی آزادی گلمانتینی Karavali chini kire kara, Karavali rege ke kosha. Karavali chini kire kara, Karavali rege ke kosha. Alai suri shorish manavake, Algaroli sakam dinage. Alai suri shorish manavake, Algaroli sakam dinage. خبات من چندا سخودود باجا دورمان كل بياغيب خبات من چندا سخودود باجا دورمان كل بياغيب لامري بيردا جدلاناد من قوم دني لاماد لامري بيردا جدلاناد من قوم دني لاماد بۆ یادی هەمیشە زیندوو هاوڕێ فواد محەممەدی گیانبەختکردووی شۆڕشی ژینە. فواد محەممەدی لە یەکەم ڕۆژی شەهریوەری ساڵی 1359 لە بنەماڵەیەکی شۆڕشێر لە گوندی ماویان سەر بە شاری کامیاران لەدایک بووە. فواد منداڵی شەشەمی ئەو خێزانە بوو و خاوەنی 7 برای تر بوو. لە دوای گیانبەختکردنی کاک فواد مستەفا سوڵتانی زۆر یەک لە خێزانەکان ناوی منداڵەکانیان ناوە فواد. هۆکاری هەڵبژاردنی ناوی فواد محەممەدی بەهۆی خۆشەویستی کاک فواد مستەفا سوڵتانی بوو. فواد لە ساڵانی یەکەمی شۆڕشدا لە دەهەی شەستەکاندا لە بارودۆخی ئەو کاتەی ئێران بە تایبەت کوردستان کە تێوەگلا بوو لە کێشە کۆمەڵایەتی و شەڕەکاندا لە نێو بنەماڵە و هاوڕێکانیدا گەورە بوو. لە دەی شەستەکاندا بنەماڵەی فواد محەممەدی هەمیشە بەرەوڕووی کۆمەڵە کێشە دەبوونەوە کە لەلایەن حکوومەتەوە بۆیان دروست دەکرا. ئەم بنەماڵەیە یەکێک بوون لە خێزانە بەناوبانگ و متمانە پێکراوەکانی شاری کامیاران. هەر لەبەر ئەم هۆکارەش لەلایەن هێزە ئەمنیەکانەوە چەند جارێک دایە هاجەر دایکی ئازیزی فواد محەممەدی بەهۆی چالاکیە سیاسیەکانەوە چەندین جار دەستگیر کرا. فواد لە ساڵی 1366 پۆلی یەکەمی سەرەتایی لە گوندی ماویان دەست پێ کردووە.
فواد لە منداڵیەوە کەسێکی چالاک و ماندوونەناس بووە. لە قوتابخانەی سەرەتایی لە ماویان خوێندوویەتی و کۆچی کردووە بۆ کامیاران. لە ساڵی 1378 چۆتە زانکۆی زانستە کارپێرکراوەکانی هەمەدان دوای 2 ساڵ خوێندن و لێکۆڵینەوەی زیانی هەلومەرجی هەبوونی کۆمەلگا لە زانکۆ کشایەوە و بەهۆی ئێستعدادێکی زاتی بڕوانامەی لە کاری تەکنیکی و کارەبای پیشەسازی بەدەستهێنا و دواتر دوکانێکی مۆبایل فرۆشی لە شاری کامیاران کردەوە. فواد لە ساڵی 2006 زاینی هاوسەرگیری لەگەڵ سوهەیلا ئیبراهیمی پورزاکەی دەکات و ژیانی بنەماڵەیی پێک دێنێ. 2 کچی جوانیان هەیە، یەکێکیان ناوی ڤیان تەمەن 15 ساڵ و ژیڤان تەمەن 5 ساڵ. فواد خێزانەکەی خۆش دەویست، زۆربەی کاتەکانی لەگەڵ خێزانەکەی بەسەر دەبرد و لە هەموو ئەندامانی خێزانەکەی نزیک بووە و ژیانێکی پڕ لە خۆشەویستی و سۆز دەست پێ کرد و هەوڵی دەدا ژیانێکی تەندروست و ئارامی هەبێت. پشکوێک لەو ئاگرام کاسنی شاتاوێنێ من دڵۆپێک لەو بارانم کا دەریایەک بادی دێنێ من شەماڵێمە و شەماڵی هێر لە شنەی بەسۆز و تاو بەسۆز و تاو دامە و بەهار بەفریداگیر کاری وڵاتەکەم باوەکەم باو من ژی لەمە مەوژی لەم وای دوایە زاران ئەو لێ پژان دیسانەوە گردە هاویم مەیڵێمەوە گۆرانی ژیان هەیڵێمەوە گۆرانی ژیان هەیڵێمەوە گۆرانی ژیان فواد زۆر حەزی لە سەرکەوتن بوو، سروشت و شاخەکانی خۆش دەویست و لەگەڵ هاوڕێکانیدا دەچوونە شاخ و چێژیان لە سروشتی کوردستان دەبینی. فوادی ئازیز لە کامیاران خۆی لە دڵی هاوشاریەکانی خۆیدا جێگیر کرد بوو، دوکانەکەی بەڕووی هەموو لایەکدا کراوە بوو و لەلایەن خەڵکی شارۆچکەکەیەوە متمانەی پێکرا بوو. فواد هەرگیز توێژە لاوازەکانی کۆمەلگای فرامۆش نەکرد، هاوسۆزی ئەوان بوو تەنانەت زیاتر لە توانای خۆشی هاوکاری دەکردن. فواد دژی سیستمی سەرمایەداری بوو، هەمیشە داکۆکی کار بوو لە مافی کرێکاران و لە وەچوونەدا بوو کە ژن و پیا و لە کۆمەلگادا وەکو یەک مافیان هەبێ، بۆیە پێویستە هەموو یەکسان بژین. فواد باوەڕی بە ئازادی ڕادەربڕین و ئازادیەکی بێسانسۆر و ژیانێکی ئازاد و ئاسوودەی دەویست. فواد مخالف سيستم طبقاتي مخالف استثمار كاريانو ودي من مالك هذا خلناو ودي خمان مال مادية شاكر هو مخالف سيستم طبقاتي شاكر
موافقة وتشنو بياض الأذية شاخ المين أيوة داشنا أزادنا للجامعة أزادنا وين ساڵی 2009 زاینی کاتێک فەرزاد کەمانگەر لە سێدارە درا فواد یەکەم کەس بوو دوکانەکەی لە کامیاران وەک نیشانەی ناڕزایەتی داخست و دەنگی خۆی بۆ لە سێدارە نەدانی ڕاگەیاند و پەیوەست بوو بە مانگرتنی گشتیەوە. ڕۆژی دواتر لەلایەن ئیدارەی ئیتلاعاتەوە بانکهێشت کرا و لێپرسینەوەی لەگەڵ کرا بەهۆی بەشداریکردنی لە مانگرتنی گشتی و هاندانی خەڵک بۆ بەشداریکردن لەو مانگرتنەدا. هاوینی ساڵی 1401 کە ژینا ئەمینی لەلایەن کۆماری ئیسلامیەوە کوژرا، ئەم هەواڵە میدیایی کراوە. فواد وەک ملیۆنان کەس زۆر کاریگەری ئەم بابەتەی لەسەر بوو و ڕق و کینەی لە حکوومەت چەند بەرابەر بووە. هەموو ڕۆژێک هەواڵی ناڕزایەتی و شۆڕشی خەڵکی شوێن دەگرت و ئەمەش وای لێکرد بەشداری ناڕزایەتیەکان بکات و ناڕزایەتی خۆی بۆ حکوومەت دەرببڕێت. بەشدارێکی کارا بوو لە مانگرتنە گشتیەکان و هەروەها بەشداری ناڕزایەتیەکانیشی دەکرد. لە کامیاران هەموو نیوەڕۆیەک ناڕزایەتی دەستی پێدەکرد و تاشە و بەردەوام بوو. فواد و بەشێک لە هاوڕێکانی لە ڕێخستنی ئەو ناڕزایەتیانەدا چالاک بوون و لە هەموو ناڕزایەتیەکاندا بەشداریان دەکرد. لە 24 ئابان فواد لە 12 متری بەشداری ناڕزایەتیەکانی شاری کامیاران دەکات و لە هێڵی یەکەمی ناڕزایەتیەکان بوو. ئەو شەوە قەرەباڵغترین شەوی ناڕزایەتیەکان بوو. بەڵام بەداخەوە لە دەوروبەری کاتژمێر 8 شەو تەقەی لێکرا و گیانی ئازیزی بەخت کرد. یادی ئازیزی فواد محەممەدی و هەموو گیان بەختکردوانی شۆڕشی ژن ژیان ئازادی و هەموو گیان بەختکردوانی ئازادی و بەرابەری بەرز و بەڕێز بێت و ڕێگایان پڕێ بوار. امروز 24 آبان یه شهید
همی مرگی ایومان نای سرشانی که وطن رمان همی مرگی ایومان نای سرشانی که وطن رمان همی ایوا تو ریوخین همی ایوا توجموتی همی ایوا پینگو ازو با کشیده بری بیانی آزادی دلن همو لمکی شادی یادتن دکن لبر بیانی شادی آزادی یادتن دکن لبر بیانی شادی آزادی دستدین پیش روان ویرو به باکیتن سامی مرگی تک شکار مرگی به باکانتان زبونی سر کتکرانی اشک رازران olay پیرو باورتان اراده تتوی ایمی با همونوان خمی ایوا تو ریوخین خمی ایوا توجموتین خمی ایوا تینگو هزو با پیشی برده بری بیانی آزادی دلن همو لمکی شادی یادتن دکن خبر بیانی شادی آزادی یادتن دکن خبر بیانی شادی آزادی جانبازی تان نمر بازی خوی بری زاره رزگاری باشی انسان bu sosyalizm bu azadi yekjariya hemi eva tu reyoqin hemi eva tavazmutin hemi eva tingu hezbu bo peşi beri dari beyani azadi dilan hemu lanki şadi yaptan deke nabar beyani şadi azadi yaptan deke nabar beyani şadi azadi وەخۆری گەشی ئازادی شەوشەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیان